ماچی خودایی. وەرە یارم وەرە ئەی تازە یارم، وەرە ئەستێرەکەی شەوگاری تارم، وەرە ئەی شاپەڕی باڵی خەیاڵم، وەرە ئەی شەو چرای ڕووناوی ماڵم، وەرە خاسە کەوی ڕام و کەوی من، وەرە ئیلهامەکەی نیوە شەوی من، وەرە ئۆخژنی سینەی پڕگڕی من، وەرە پیرۆزەکەی بەرزە فڕی من، وەرە ئاونجی سەرپەلکی گوڵی سوور، وەرە ئاورنجی گەرم و مەشخەڵی نور، وەرە ئەی ڕێژنە بارانی بەهاری، وەرە شعری تەڕی پروردەکاری، وەرە ئەی نەونەمامی باغی ژینم، وەرە ئەی شاگوڵی مێرجی ئەوینم، وەرە کاروان کوژەی کاتی بەیانیم، وەرە بیرەوەری و ئاواتی جوانیم، وەرە ئەی بوت هەتاک و بتپەرستم، وەرە مەمکۆڵەکەت بگرم بەدەستم، وەرە ئەی خەج وەرە ئەی خات و زینم، وەرە با بەژن و باڵاکەت ببینم، وەرە با دامرێ ئاوات و تاسەم، وەرە با بسکەکەت لادا هەناسەم، وەرە با هەڵمژم ئەو لێوە گەرمە، وەرە با هەڵگوشم ئەو ڕانە نەرمە، وەرە جوانێ وەرە نازت بکێشم، وەرە وەک دەستەگوڵ داتنێم لە پێشم، وەرە با بەس بکەم ئەم باوە باوە، وەرە با بۆن بکەم ئەو بسکە خاوە، وەرە با دەست لە باڵاکەت وەرێنم، وەرە کوڵمەم لە کوڵمەی تۆ خشێنم، وەرە سوور بە لە سەروادە و بەڵێنی، وەرە کورد بە و مەکە پەیمان شتێنی، وەرە گیانم فیدای چاوی ڕەشی تۆ، وەرە با هەست بکەم گەرمی لەشی تۆ، وەرە ماچم دەیە ماچی خودایی، کە بێزارم لە ماچی سینەمایی.